صالح إبراهيم شيخاني لقرشي بنجا علي كوريشي جماوري بو دكتور نجم الدين كريم ريخست لا كوركا دا دكتور نجم الدين كريم سلاوي سروق مام جلالي با اما دبوان قياندو داواي لها ولاتي يعني اشكر بجداري لها البجار نكان دا بكانو دنگ با ليستي دو صدو شستو ششو كانديدا كان يكي تبدن لا اخوانو جماوري قرركا كا پشتواني اخوان بو ليستي دو صدو شستو ششي يكي تي نشتماني كورسان دو پاد کرده وو اما جيان بو اكر كتنها يكي تي خمخوري كركوكا بو دنگ با ليستكي مامي گور ددنو روژی دەنگدان دەکەنە کەرنەڤاڵێک و شارەکە سەوز پۆش دەکەن. بۆ پشتگیریکردن و پشتیوانی لە لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان و دکتۆر نەجمەدین کەریم سەرۆکی لیست و کاندید ژمارەیەکی یەکێتی لە کەرکووک، بنەماڵەی ساڵح ئیبراهیم شێخانی کۆڕێکی جەماوەری فراوانیان لە گەڕەکی پەنجا عەلی ڕێخست. لە کۆڕەکەدا دکتۆر نەجمەدین کەریم وێڕای گەیاندنی سڵاوی ئیمام جەلال بە ئامادەبووان داوای لێکردن لە ڕۆژی بەڕێوەچوونی پرۆسی هەڵبژاردن ڕوو لە سندوقەکانی دەنگدان بکەن و بە ویژدانەوە دەنگەکانی خۆیان بدەن. من لە پێشا پێم خۆشە سڵاوی جەنابی ئیمام جەلالتان پێ بگەیەنم. و هەواڵی تەندروستی باشی ئەویشتان پێ بگەیەنم. ئەزانم هەموو مەبەستە لەلاتان و دڵتان پێی خۆشە بێ. جا من دڵنیام هەموو ڕۆژی سیمان بە جۆش و خرۆشەوە کوچۆن مامی گەورەمانە مجاوت ئەچنە سنووقی دەنگدان دەنگ بۆ لیستەکەتانە دەن لیستی 266 کاندیدی خۆتان کەس لێرە پێویست ناکات پێتان بڵێ دەنگ بەکوێ بدەن، بەڵام کاندیدی خۆشتان ئەزانن. من لێرە دامەوێ ئەمە بۆ ئێوە نییە، چونکە من ئەزانم ئێوە هەموو خەڵکی تێگەیشتوون و فڕوفێڵی خەڵکی تریش ئەزانن. ئەیانەوێ خەڵکی ئێمە وا تێبگەیەنن کە یەکێکە چێ بۆ سنووقی دەنگدان لە حیزبێکی تایبەتیە. ئەگەر دەنگ بۆ یەکێکی تر بدا لە قائمەیەوە حیزبە نەبێ، لەوانەیە وا بزانێ بە هەموو شێوەیەک چاودێری ئەکەن و لە دواییە ئیشەکەی ئەڕوات و کارەکەشی لە دەستە چێتوەمانە. من حەزەکەم بە هەموو خەڵکی کەرکووک بڵێم بە هیچ شێوەیەک ئەوە ناکرێ و ئەو کەسانەی ئەو شتە ئەخەنم بیرتانەوە دوورە لە ڕاستیەوە، ئەیانەوێ بتان خەڵەتێنن، ئەیانەوێ بتان ترسێنن. گەنجان و ئامادەبووانی کۆڕەکە پشتیوانی خۆیان بۆ لیستی 266 یەکێتی دووپات کردە و ڕاشیان گاند تەنها یەکێتی بە خەمخۆری کەرکووک و کەرکووچەکان دەزانن. بە ناوی بنەماڵەی ساڵح ئیبراهیمی شێخانییەوە بەڵێنی خۆمان و پەیمانی پێدەدەین بە دەنگی هەمومان، بە دەنگی ئەو عەشرەتە و ئەو بنەماڵەیە دەدەینەوە دووبارە بۆ لیستی یەکێتی نیشتیمانی کوردستان لیستی 266. دەنگی دەینە لیستی 266 لەبەر ئەوەی خزمەتی ئێمە ئەکات، خزمەتی ملەتی کوردەکە، خزستێکە لیستێکە لە کەرکووکا یەکەمە لە هەموو کوردستانە، لیستێکە لیستی خزمەتگوزاریە، لیستی برایەتیە، لیستی پێکۆژیانە، لیستی هەموو نەتەوەکانە. بەناوی عەشەتی شێخانەوە ئێمە هەمومان ئامادەین دەنگەدەین بە لیستی سەوز، دەنگەدەین بە لیستی یەکێتی نیشتمانی کوردستان. خۆزگایە مامەش ئەمڕۆ لە ناومانە بوایە، ئینشەڵڵا بە سەلامەتی ئەگەڕێتەوە ناومان، بە خۆشی تێتەوە ناومان. دەنگەدەین بە دکتۆر نەجمەدین کەریم لە شاری کەرکووک، محافظی کەرکووک. دەنگ بە 266 دەم کە لیستی یەکێتی نیشتمانی کوردستانە، ژمارەیەکش کە دکتۆر نەجمەدینە کە ئەم شاری ئاوەدان کردەوە شایستەی زیاترشە، ئێمە هەمومان دەنگ بۆ دەین. لیستی 263 ژمارەیەک دکتۆر نەجمەدین، ئێمە ئامادەین بە خوێنمان دەنگی پێ بدەین و زۆر سوپاس دەکەین بۆ ئەم پرۆژانی و ئامادەی کردووە. پشتیوانی لە لیستی 266 دەکەین بە تایبەتی دکتۆر نەجمەدین. کەرکووک هەر قەڵای سەوزە و هەر سەوزەمێنێ و هەر یەکەم دەرەچێ ئینشەڵا هەر یەکەم و هەر یەکەم و هەر یەکەمە. یەکێتی نیشتیمانی کوردستان هەر لە ڕابردووە بەردەوام لە خەبات و تێکۆشاندا بۆ خزمەتکردنی کوردستان بە گشتی و کەرکووک بە تایبەتی. دانیشتوانی کەرکووکیش دووپاتی دەکەنەوە کە بەردەوام دەبن لە خەبات بۆ سەرخستنی لیستەکەی مامی گەورە و سەوزپۆشکردنی کەرکووک، چونکە کەرکووک قەڵای سەوزی یەکێتی نیشتیمانی کوردستانە. هاوکار مستەفا، کەناڵی ئاسمانی کەرکووک. لەلایەکی دیکەەوە دکتۆر نەجمەدین کەریم پەرێزگاری کەرکووک چاوی بە ژمارەیە گەنجی گوندەکانی سەر بە قەزای